قسەیەکی گشتی یاخود ئامۆژگارییەکی گشتی بۆ ئەو خوێندکارانەی ئەمساڵ دێنە ناو زانکۆ تەلەبەی تازەن چ ئامۆژگاریەکت هەیە بۆیان پێویستە یەکەم هەنگاو چی بکەن؟ ئەو خوێندکارانە گەر مەبەستمان لەو خوێندکارانە بێ کە بە شێوەیەکی ڕاستەوخۆیە ئەوە فۆرمەکانیان ئێستا پێشکەش کردووە هەمووی لە ڕێگەی لژنەیەکەوە کە چاوپێکەوتنیان بۆ کە لەگەڵ ئیمتیحانیان بۆ دانێ لە بینی سێی نۆ بۆ حەوتی نۆ دوای تەواوبوونی ئەوە گازندە کرێت کە بڵێین دەرەنجامەکانیان دەرەچێت دوای دەرچوونی دەرەنجامەکان دەتوانێن اعتراض بکرن دوایەوە ناوەکانیان ئاشکرا کرێت بەڵام کە یەنە ناو زانکۆ لەگەڵ خوێندکارەکانی کە یەنە ناو زانکۆ ئێمە دوو جۆر وەرگرتنمان هەیە وەرگرتنی ڕاستەوخۆمان هەیە لەگەڵ وەرگرتنی بڵێین زانکۆیی کە ڕاستەوخۆیە لەگەڵ وەرگرتنی وەزاری کە لە ڕێگەی ناوەندی وەرگرتنەوەی دوای ئەوەی کە هەمووی تەواو بێ هەمووی بە یەک جار دەوامەکە بۆ ساڵی داهاتوو ان شاء اللە. مامۆستا پێی ئەوەی خۆت خوێندکارێکی دەمێک کە زانکۆت تەواو کردووە ئامۆژگار وەکو هاوڕێیەک ئامۆژگاری چیە بۆ خوێندکارانێک کە دوانزەی ئامادەیان تەواو کردەوە یەنە زانکۆوە چییە؟ بەڵێ دەست خۆش تەبعەن کە تەلەبە دوانزەی ئامادەیی تەواوەکات بەرچاوڕوونی نییە نازانێت زانکۆ چییە نازانێت مەحەد چییە نازانێت بچێت بۆ کوێ تەلەبە پێش ئەوەی کە بڕیار بات لە ماڵ دەربچێت یان کە لە زانکۆلاین ناوی هاتۆتەوە یان لە وەرگرتنی ڕاستەوخۆیی ئەبێت بچێ بە دوای ناوی ئەو زانکۆیا بگەڕێت بە دوای ناوی ئەو زانکۆیا بگەڕێت لە ڕێی ئینتەرنێتەوە بۆی کە نەک بچێ بۆ شوێنێک و دوایی بچێ بۆ شوێنێکی تر و لەوانەیە ڕۆژێکی بەس بە دۆزینەوەی شوێنەکەەوە بەرێت بەڵام تۆ توانی بە نیو سەعات search کردن لە ئینتەرنێت تا لە گوگڵە ناوی سایتەکە ئەو زانکۆیە بدۆزیتەوە بەشەکە بدۆزیتەوە تۆمارەکە بدۆزیتەوە بۆ نمونە تۆ هەر زانکۆی لەوانەیە چەند کەمپێک هەیە بۆ نمونە زانکۆی سلێمانی چوار کەمپی هەیە تۆ بۆ نمونە هەر نمونێکی بەسیت تەلەبێک هاتبووم بەیانە فۆرمی وەرگرتنی ڕاستەوخۆی وەرەگرت ئەم تەلەبەیە هاتووە پرسیاری نەکردو بە دوای نەگەڕاوە سەرێکی ئەم سایتی نەکردو کە سایت سایتی زانکۆی سلێمانی وەرمنە سایتێکی دروست کردو وەرگرتنی ڕاستەوخۆی تەلەبە وەرگرتن dot university dot edu dot iq ئەمە سایتێکە و زانکۆی سلێمانی دروستی کردووە من وەپی ئەوەی کە وەک هاوڕێکی خوێنکاران وەکەوەی کە نزیکی حەو ساڵ فۆرمی زانکۆلاین و پێشتریش بەدەست کە پڕکرایە فۆرم پڕکردێتەوە شارەزاییم هەیە و گەیشتوونەتە ئەو قەناعەتەی کۆ کۆمەڵێک شت زەرورە کە تەلەبە بێتە زانکۆ وەک گوتم تەلەبێک ئەم بەیانە هاتبوو بۆ بۆ بڵێین بۆ زانکۆی سلێمانی بۆ کەمپی نوێ هاتوو بە دوای بەشی شەریعەیا گەڕا سەیرێکی هاتووەتە ئێرە بۆ کەمپی ناو شار لەوانەیە نیو سەعات ئەگەر ڕێگا قەرەباڵغ بێت 40 دقە لە کاتی بڕوات تا ئەڕواتەوە 40 دقەی تر لە کاتی بڕوا بەڵام گەرم تەلەبە یەک search ی بەسیت بی و تا وەرگرتنی ڕاستەوخۆ لە گوگڵا یەکسەر ئەم سایتی بۆ هێنا ئەو کاتە نووسی ئێستا بۆ نمونە بەشەکانە بەشەکانی زانکۆی سلێمانی لێرە نووسراوە کۆلێجی زانستە ئیسلامیەکان کەمپی ناوشار یەکسەر ناهات بۆ ئێرە و غەڵەتی ناکرد یان بۆ نمونە کە یەتە ناو ئەم کەمپە تازەیەشەوە خوێنکار ئەبێت یەکەم لە پرێزگا داخڵ ئەبێت یەکسەر ئەو خوێنکارە لە کەسی پرێزگا هەر کەسێک مۆزفێکە بینە کەسێکە بینێت ئەو هەموو ڕێبا نەبڕێت لەوانەیە بە دوو کەلیمە وەڵامی خۆی بەرگری و بڕاتە دەرەوەی زانکۆ پێویست ناکات تۆ هەر بچیتە تۆماری گشتی و یان هەر بچیتە کولیەکە و یانی تۆ ئەسڵەن لەم جامیعە هەر وەرنەگیرابی لەم کەمپە هەر وەرنەگیرابی بۆیە پێویستە کە لە داخڵی ناو زانکۆ بیت پێش ئەوە بێ لە ئینتەرنێت تا search ی خۆت بکەی معلومات وەرگری پاشان کەیتە ناو زانکۆکەوە بزانە بۆ کام کەمپا ئەچی بزانە زانکۆی چەند کەمپی هەیە پاشان کە داخلی ئەو کەمپی کە دۆزیتەوە بزانە بکام ئاڕاستە یعنی بۆ نمونە کەمپی وایە زانکۆی وایە هەیە گەورەیە تۆ بەلای دەستی ڕاستە ڕۆی بەلای چەپا ئەڕۆی ئەوانە زۆر گرنگن کە خوێندکار یەکەم جار ئەو شتانە بزانە بۆی کە بەشەکە بدۆزێتەوە. مامۆستا ئامۆژگاریت بۆ ئەو خوێندکارانەی کە دوانزەی ئامادەیان تەواو کردووە و ئەیانەوێت زانکۆڵاین پڕ بکەنەوە چی بکەن باشە؟ بەڵێ پرسیارەکە جوانە یانی پرسیارەکە ئەوەیە کە تەلەبەیەک دوانزەی ئامادەی تەواو کردووە لە وێژەیە لە عیلمیە لە زانستیە یعنی چی بکات بچێتە کوێ پڕیکاتەوە چۆن پڕیکاتەوە تەبعەن ئەو فۆرمە بەڕاستی مەسیریە یعنی تەلەبە بێ زۆر ئاگادار بێت کە ئەو فۆرمە پڕکاتەوە یعنی هەموو هەمومان با بڵێین ئێستا وای لێ هاتووە هەمومان لە کۆمپیوتەر بای وازین کە ئەو فۆرمە بکەین بەڵام گرنگ لێ زانینەکە نیە کە تۆ لە کۆمپیوتەر و چۆن بەشەکان هەڵەبژێریت و گرنگ کلیکی کلیککردنەکە نییە گرنگ ئەوەی کە ئەو کەسە تا چەندێک تەجروبەی هەیە تا چەندێک لەناو زانکۆیا ژیاوە تەلەبەی زانکۆ کەەوەی لە زانکۆیا ئەژی یان ئەوەی کە لە معیدە یان ئەوەی کە مامۆسایە باشتر لەوەی کە کەسێک لە کۆمپیوتەر ئەزانێت وانە بۆیە تەلەبە زۆر گرنگە کە بچێت وەکو ڕاوێژکاری یعنی تەلەبە خۆشی ئەتوانێت زانکۆلاین بە شێوەیەکی جوان دروست کرا وەزارەتی خوێندنی باڵا بودجەیەکی تەرخان کردو بۆی کە بەرنامەیەکی ڕێکوپێک بۆی کە تەلەبە بتوانێت خۆی پڕکاتەوە یعنی هیچ کێشەی لە پڕکردنەوە نییە کێشە لە ڕاوێژکارەکەیە کێشە لەوەیە کە تەلەبەیەک یەت بڵێ فڵان کەس لە کۆمپیوتەر زان با پڕیکەمەوە نا کێشە لەوەیە یعنی شتەکە لەوەیە کە تەلەبە تەرکی بکاتە سەر ئەوەی ئەو خوێندکارە بچێت بۆ لای کەسێک کە شارەزا بێت و پەلەش نەکات لە فۆرمەکە یعنی ئەمڕۆ پڕیکاتەوە بڵێ یەکسەر ئێستا بینێرە نەخێر. هەست کەسێکیش ئامۆژگاریم بوو کەسە بەڕێزانە یعنی خۆبەخشن یان لە هەستن تەرێکن کە فۆرم خوێنکار پڕکەنەوە ڕاستە ڕەچاوی حەزی خوێنکار بکرێت بەڵام یعنی پێشنیاریش بۆ خوێنکار بکرێت نەک وەک لەگەڵ ڕێزما وەکو ڕۆبۆتێک خێرا چی و لە کۆڵی کەیتەوە خوێنکارەکە چەند ساڵە ئەخوێنێت پێویستە یارمەتی بدرێت پێویستی بە یارمەتی و زانیاری تۆیە بۆیە زۆر زۆر زەرورە کە ئامۆژگاری بکەی ڕاوێژکاری بیت لەوەی کە کەسێک بێ ڕۆبۆتی بی بێ بکەیتەوە. ئێمە تەلەبە کە یە بۆ ئێرە لە زانکۆلاینەوەیە بۆ مەرکەزی و ناوەکانیان دەرەچێ یەن بۆ لای مەڵێ ناوەکان دەرچووە لە چ کولیەکەم بڵێ نسبەت کولی علوم بێ هەندەسە بێ طبیە بێ مشکلە نیە ئەڵێ چۆ لە کولیەی علوم چ بۆ تۆمارەکەیان لێ بەڵێنامەیەک دێنێ بەڵێنامەکە هەموو شتەکانی تیایە فۆڕمی جنسیە تەزکەرە استنساخ ملەوەن شەش ڕەسم یان نۆ ڕەسم بەڵێنامەی یاساییان هەیە یاسایی مۆریەکات ئەم شتانە بێنە و ناویە نووسین و بێ بە تەلەبە. دکتۆر باسی ئەم سیستەمە تازە بە شێوەی گشتی ئامانجی ئەم سیستمە چیە کە هەندێک بەش تیایە لەو سیستەمە یان هەندێک بەشی لە سیستمی زانکۆڵاینی ئەلکترۆنەکان ئامانجی ئەمە چیە؟ ئامانجەکەم وەکو تێستێک وایە کە وردە وردە زانکۆکان خۆیان سەربەخۆ بن ڕاستەوخۆ خوێندکار وەربگرن لە ڕێگەی ناوەندی وەرگرتنەوە نەبێت بۆی ئەو quality ی کە زانکۆکە خۆی قەراری لەسەرە یا ئەو ئارەزووی کە زانکۆکان هەیە لە لای خوێندکاران و خەڵک بە شێوەیەکی ڕوونتر و ئارەزوومەندانە دەربکەوێت، لەبەرئەوە ئەم شێوەیە زانکۆی سلێمانی و زانکۆی سەڵاحەدین ئەمساڵ لە هەمووی زیاتر بووە کە یەکی 26 بەشی هەیە ئەو بەشانە بە شێوەیەکی ڕاستەوخۆ ئەتوانێت پێشکەش بکرێت. وەکو هاوڕێیەک یاخود مامۆستایەک ئامۆژگاری چیە بۆ ئەو خوێندکارانەی کە ئەیانەوێت ئارەزووی خۆیان بەشەکە هەڵبژێرن؟ کارێکی جوانە یعنی بۆ هەمان ئەو پرسیارە وەزارەتی خوێندنی باڵا جوابی داوەتەوە یعنی بۆ نمونە تەلەبە هەیە حەزی زۆر لە بەشێکە و تواناشی لە بەشە باشە بەڵام سێکی دەرەجەی پۆلی دوانزەیەمی لە سەتەکە دوو دەرەجە کەمتر بەڵام وەزارەتی خوێندنی باڵا هات ئەو ڕێگەچارەی ڕێگەچارەی حەلێکی تری دانا بۆ خوێندکار کە وەرگرتنی ڕاستەوخۆیە هات شەستی دانا لەسەر دەرەجەی پۆلی شەش چل دەرەجەی دانا لەسەر توانای تەلەبەکە و حەزی تەلەبەکە بۆی کە ئەو تەلەبەی کە بۆ حەزی بەشێک بۆ دوو دەرەجە بۆ سێ دەرەجە حەزەکەی نەفەوتێ و بتوانێت تەقدیم بکا و بچێتە منافەسە و توانای خۆی دەربخات و لەو بەشە وەربگیرێت. ئەی ئەم سیستمە تازەیە تەلەبە چۆن بێ بۆ بێ بە تۆماری گشتی فۆرمەر بێ یاخود بە تۆماری ئەو بەشانەی کە خۆی ئەیەوێ فۆرمەر بێ؟ ئەینێرین بۆ بەشەکان. بەڵێ فۆرمەکان ئەهێننەوە بۆ ئێرە یاخود بۆ بەشەکانی خۆیان؟ فۆڕم نییە هەر بە زانکۆ لاینە لە ئەنتەرنێتەوە ناوی دەرەچێتەوە چێتە. مەبەستم فۆرمە تازەکەیە ئەم ئەمەی سەربەخۆکە سەربەخۆکە دوو لیژنە پێک ئەنرێت لیژنەیەک لە تۆماری گشتیە بێت لیژنەیەکیش لە کولیا بێت ئەوەی کولیا هەموو ئیمتیحانیان ئەکەن مقابەلەیان ئەکەن ئیمتیحانەکان چلی لەسەرە ئیتر تەلەبەکە خۆی و پرسیارەکەی زانی دەرەچێت و دەریش نەچێ و ئەکەوێتە سەر واتە فۆرمی هەموو کولیەکان یەتەوە تۆماری گشتی ئەو هەموو یەتەوە تۆماری گشتی ئێمەش کە هاتەوە تۆماری گشتی لیژنەیەک پێک سەیریەکەین و تەدقیقەکەین تەواو دەستکاری هیچ شتێکیان ناکەین. مەرجەکانی وەرگرتنی خوێندکار ئەمساڵ چۆن ئەبێ؟ مەسەلەن پار تەلەبەی عیلمی لە 65 کەمتری هەبوایە ناوی نەئەهاتەوە ئایا ئەمساڵیش بەو جۆرە ئەبێ یاخود ئەگۆڕێ؟ وەکو تەجروبەی ساڵانی تر یانی ئەمە قەرار نییە و ئێمە وەکو ئەوەی کە ڕێنمایی وەزارەت ئەخوێنینەوە و ئاگاداری بەڕێوەبەری تۆمارەکان و یاریدەری سەرۆکی زانکۆکان بۆ کاروباری خوێندکاران ئەو خوێندکارانە مەرج نییە بڵێ ئەم ساڵ 65 و ساڵێکی تر 67 و پار 63 بوو یعنی ئەم مەرجە نییە کەوتە سەر ئەوەی ئایا یعنی تۆ کە شەستت هەبوو تەقدیم کە تەقدیمی ڕاستەخۆکەی تەقدیمی پەراڵێڵەکەی یان تەقدیمی زانکۆلانەکەی لەوانەیە کەسێک 65 ی هەبێت یا هەفتای هەبێت فۆرمەکەی بە غەڵەت پڕکاتەوە و یەکی 62 هەبێت ناوی بێتەوە بەڵام وەکوتم ئەمە ناکاتەوەی کە بڵێن ئەم ڕێژەیە پێش ئەوەی کە زانکۆ ئیعلان کاتەوە بڵێ سنووردار کرا لە 65 وەرنگ زیاتر وەرناگیرێت چونکە کەوتە سەر بەشەکە بەشی وا هەیە لەوانەیە ئەم ساڵ 50 تا وەرگرێت پار 100 تەلەبەی وەرگرتووە کەواتە لەوانەیە ئەم ساڵ 66 لە زانکۆی سلێمانی وەرنەگرێت لەوەش دەچێت 60 وەرگیرێت یعنی ئەوە ئەوە نییە بڵێ تۆ پار چی بوو بە پێ بوو یاسانی کە پار جێبەجێ بووە ئەم ساڵیش هەمان یاسا بسەپێنی بەسەر هەمان زانکۆیەکە ئێرەیە زانکۆی کۆیە زانکۆی سەڵاحەدینە زانکۆی سلێمانی هەر زانکۆیەکی ترە تۆ بەپێی ئەوە بەپێی ئەو ساڵی کە تیایدی پرسیارکە باتە بە پرسیارکە ینی نەچێت سەی پارکە وابزانانی ئەم ساڵ چیە پار ڕاستە بەرچاو ڕوونەکە بەس ئەم ساڵ قانون تازێ خۆ پار ڕەوەرگرتنی ڕاستەخۆی نەبوو ئەم ساڵ وەرگرتنی ڕاستەوخۆی هەیە کە پرۆژێکی باشە و بەسوودە بۆ خوێندکاران کە ئەتوانن بە ئارەزووی خۆیان ئەو بەشێک کە حەزیان لێتی هەڵی بژێرن کە ئێستا تقریبا 102 بەش وەرگرتنی ڕاستەوخۆی وەرگرن یانی 102 بەش لە زانکۆ و پەیمانگاکانی کوردستان ئەو 102 بەشە 25 بەشی زانکۆی سلێمانیە کە تۆڵی 25 بەشی زانکۆی سلێمانی کۆی گشتی 102 بەش ئەم 102 بەشە لە زانکۆلایانە نەماون تەلەبە بەتەمای نەبێ ئەم بەشانە ئێستا بۆ نمونە گوتم ئێمە لێرە بەشەکانمان هەموو ڕێنماکانی وەزارەتی خوێندنی باڵا ئێمە داماناوە لە وبسایتەیە کە کلی لێرە ئەکەیت لە بەشی خوارەوەی سایتەکە ڕێنمایەکان هەمووی دیار 102 بەشەکە هەمووی هاتووە تۆ بێ سیر ئەم 102 بەشەکە گەر یەکێ بەتەما یەکێ لەم بەشانەی بەتەما نەبی لە زانکۆ لاین وەرەگری. ئەبێت تۆ لێرە مشوری خۆت خۆت بخۆیت و لێرە بچی بەشەکان بخوێنیتەوە تەقدیمی وەرگرتنی ڕاستەوخۆی بکەیت. ئەو بەشانەی کە ئێستا لەو سیستمە سەربەخۆیان نین. چ ئەو بەشانەی کە لەم سیستمە سەربەخۆیان نین لەگەڵ ئەو خوێندکارانەی کە لەم بەشانەیا وەرناگیرێن ئەو هەمووی مافیان هەیە کە لە زانکۆلاینە پێشکەش بکەن. بەڵێ. مامۆستا هەر کەسێ لە دەرەوەی سلێمانی بێ یان لە ناوەوەی سلێمانی ئەگەر بیەوێ پرسیار بکات چی بکا؟ ئایمێڵ بنێرێ بۆ خۆت بە فەیسبوک ئەتوانێ message بنێرێ. لە ڕێ فەیسبوکیش و لە ڕێ وێبسایتەکەشەوە توانێت جوابی خۆی دەستکەوێت. جۆری پەیوەندیەکان جیاوازە بۆ نمونە ئەگەر کەسێک بێ پەیوەندی بکات بە زانکۆی سلێمانیەوە ئێمە لەسەر سایتی زانکۆ univsul واتا univsul.edu.iq توانێت بچێتە سەر ئەو سایتە لە سایتەکە بەشی contact مان هەیە لە بەشی contact ە یەیتە خوارێ عینوانی زانکۆی تیایە شوێنی تیایە ئیمێڵی سەرۆکایەتی زانکۆی تیایە ئیمێڵی بەرپرسی جێگری سەرۆکی زانکۆی تیا بۆ کاروباری خوێندکاران بۆ کاروباری کارگێڕیمان هەیە هەموو ئەم ئیمێڵانە لێرا هەیە گە تۆ بتێ پەیوەندی بکەی بە زانکۆ باشە یاخود بەرپرسی IT بەرپرسی وێبسایت بەرپرسی میدیا ئەمانە هەموو ئیمێڵەکان لێرا هەیە ئەمە لە step ی یەکەمە بەڵام ئەگەر کەسێک بێ پەیوەندی بکا بە school ێک و یاخود بە کۆلیجێکەوە هەر لە سایتی سەرەکی زانکۆی سلێمانیە ئەتوانی بیتە خوارێ هەموو school ەکان ئەو school ی کە ئەتەوێ پەیوەندی پێوە بکەیت کلیکی لەسەر school ەکە باشە بچیتە سەر سایتی school ەکە خۆی هەموو سایتێکی school یش contact detail ی خۆی هەیە پەیوەندیەکەی بۆ school ەوە لە school ی زانست ئەم ئیمێڵە هەیە کە ئەتوانی پەیوەندی پێ بکەی بۆ پرسیار و وەڵام لەسەر school ی زانست ئەگەر هاتوو لەوە وردتری کردو تەنانەت تەلەفۆنی خۆشیان هەیە ژمارەی تەلەفۆنی خۆشیان ئەگەر ویستی لەوە کورتتر کەیتەوە پەیوەندی بە بەشێکەوە بکەیت هەموو بەشێکیش لەناو school ی زانستدا سایتی خۆی هەیە لەڕێی ئەمەشەوە توانی پەیوەندی بکەیت بەو بەشەوە زانی ئەم بەشە لە کوێیە ناوی مامۆستاکانی کێن و ئەتوانی لەمەش وردتر ئیش بکەیت ئەتوانی لە ناو بەشەکەشا ئەگەر بتەوێت پەیوەندی ئیمێڵ ڕاستەخۆ لەگەڵ مامۆستایەک بکەیت بۆ نمونە من مامۆستام لە school ی زانست بەشی کۆمپیوتەر ئەچیتە سەر بەشی کۆمپیوتەر academic staff لێو ئەگەڕێی بە دوای ناوەکەی منە بۆ نمونە ناوەکەی من ژمارە 21 ئەچیت من سایت و پرۆفایلی خۆم هەیە لەسەر وێبسایتەکە باشە هەموو ئەو زانیاریانەی دەربارەی من هەیە لە کۆتاییە contact مان هەیە باشە ئەمە contact ی خۆمی لەسەرە ئەمە ئیمێڵی خۆمی لێ ئەمە عینوانمە و ڕەقەمی ژوورەکانمە لە کوێ دائەنیشم باشە ئەمە schedule ەکەمە ئایا کەی من دەستم بەتاڵە یان ئەگەر کاتێک بتەوێت تۆ سەردانی من بکەی بۆ نمونە سبەینێ 24 ی مانگ هیچ مەوعیدێکم نییە گەر هەر کاتێ بێی بۆ ئێرە کێشە نییە ئەگەر ڕۆژێک مەوعیدێکمە بێ لێرە ئەینووسم لە کالێندەکەمە ئەمە من خۆم بۆ خۆم دانا کەوابێت تۆ ئەتوانی لە سەرۆکایەتی زانکۆوە لە بەشەوە لە school ێکەوە پەیوەندی پێ بکەیت تا وردی کەیتەوە تا مامۆستای. ئەی پێداویستەکانی خوێندکار چیە بۆی بتوانێت فۆرمی زانکۆلاین پڕ بکاتەوە؟ پێداویستی خوێندکار ئا تەبعەن تەلەبە گوتوان لە پۆلی شەشەوە کە دەرئەچێت سەیرکەی ئەم خوێندکارە بەرچاوڕوونی نازانێت چی بکات با پرسیارکە با لە ئینتەرنێتدا لە page ەکان page ی زانکۆلاین هەیە فەرمیە کە وەرگرت کە ڕێگای زانکۆ ڕێگای زانکۆ dot ئەم کۆمەکەیتەوە کە سایتەکە کەیتەوە یەکسەر page ی زانکۆلاین ڕاستەخۆ یعنی ڕاستەخۆ page ە فەرمیەکانیان نەک page ی ئەوە page ی فەرمیان هەیە هەموو سایت و هەموو زانکۆیەک هەموو بەڕێوەبەرایەتی بڵێم وەزارەتی خوێندنی باڵا page ی فەرمی خۆی هەوڵ باتە لەبە پەربەت page ە فەرمیەکان بدۆزێتەوە پرسیارێ لێ بکات ڕێنمایەکان بخوێنێتەوە زۆر زۆر شتەکەی بۆ ئاسانە بێ وەکو تەلەبەکە لە زانکۆلاین وەرئەگیرێت یعنی چی وەک ساڵان وەکو ساڵان چیەکات بڵێن نیژماری نهێنی و کۆدەکەی وەرئەگرێت داخلی زانکۆلاین ئەبێت تەلەبە پێویستە یەک شتی زۆر زۆر ئاگاداری کە تۆ تەقدیمی زانکۆلاین دەکەی پێویستە لە دوو بەش زانیاری بکەیت بەشێکیان تەنها زانیاری کەسیە کە فۆرمی بایعی و ژمارەی تەسکەرە و کۆمەڵێک زانیاری کە پەیوەندی بە ئەو بڵێن ئەو شتانە و هەیە و پێویستانەوەی کە هەموو تۆمارگاکانی زانکۆکان ئەو ڕێنمایانە دەرەکەن تەلەبە پێش ئەوەی بچێت ئەبێ پێویست ئەو پێداویستانەی لە خۆیان لای خۆی پێ بێت و تەقدیمی زانکۆ لای کاوە هەمان شێوەش بەشێکی تر هەیە کە ئەو بەشە بڵین بەشەکانی تایە هەموو کۆلێجەکانی تیا کۆلێجان هەڵبژێت و 50 بەش بڵبژێت و دوایی لە بەشێ لەو بەشانە ناویێتەوە کە ناو هاتەوە تۆ ئاگادار بی هەردووکیان کە تۆ submit ەکەی هەردووکیان بەشی بەشی زانیاری تا کەسی خوێنکارەکە و بەشی هەڵبژاردنی کۆلێجەکان هەردووکیان بە دوو PDF ئەبێ ئەم دوو PDF کەس بڵێ ناردت ئەم دوو PDF ە هەردووکیان پرنت کەیت و لەگەڵ پێداویستی تەسکەر و جنسی و فۆرمی بایعی و. ئەو پێداویستیانەی ڕەسمە هەرچیەکە کە پێتان وتراوە تەلەبە خۆی ئەزانێت لە سایتەکان بەرچاوە تۆ توانی هاوپێچی کەی بۆیە زەرورە کە تەلەبە زانکۆلاین تەقدیم ئەکات ئەو زانیار تاکەسی لە بیر نەچێت کە پرکاتەوە پڕیشی کاتەوە لە کۆتای PDF دەرەچێت پرینتی کە ئەو PDF هاوپێچ کا بۆی کە ئەو کەسە زمانی ئەو کرابێت کە ئەم زانیار تاکەسانی لە زانکۆلاین بکرێتەوە ئەم کەسە موڵکی زانکۆلاینە و ئەتوانێت لەوێ معامەلەی خۆی بکات. ئەی پێداویستیەکانی پڕکردنەوەی فۆرمی وەرگرتنە ڕاستەوخۆکە؟ پێداویستەکانی وەرگرتنی فۆرم ڕاستەخۆ تەبعەن ئەوانە وەکو ڕێنمایەکان ئێمە وەکو خۆمان و قسە ناکەین وەکو تەجروبە وەکو ئەوەی کە ئەوەی کە زانیاری بەڕێز کاک دکتۆر سەڵاح ڕئیسی زانکۆی سلێمانی وەرگرتووە یان بەڕێز کاک دکتۆر بروسکە کە زانیاری لەوان وەرەگریت یعنی ئێمە ئێمە فەرمانبەرێکی یان بۆ نمونە وەکو هاوڕێکی تەلەبە تەنها بۆ بەرچاوڕوونی ئەوان هەر قسەکانی ئەوان ئەکەینەوە بەڵام بە زمانی تەلەبە بە زمانێکی لەوانەیە سادەتر بێت یعنی پێداویستەکان چییە پێداویستی ڕاوەکردنی ڕاستەخۆ زۆر زۆر سادەیە تەلەبە یەت بەس تەنها کۆدی هەوێکی پێکە لە خۆی شش پێدا بۆ تاقیکردنەوە داخل بووە تەنها ئەوە هێنێت وەڵێ من حەزەکەم بۆ نمونە لە زانکۆی سلێمانی کۆلێجی پەروەردەی بنەڕەتی لە زانکۆی سلێمانی کۆلێجی پەروەردەی بنەڕەتی لە بەشی بەرمە باخچەی ساوایان بخوێنم یان بۆ نمونە لە بەشی ئینگلیزی بخوێنم تۆ لەوێ کە سەردانی بەشەکانی ڕێنمایەکان پێ ئەڵێن ئەڵێن تۆ لەم بەشە وەرەگیری بۆ نمونە لەوانەیە تەلەبەیە هەشتاشی هەبێ بەس ئینگلیزیەکەی 65 ناتوانێت وەرگرتنی ڕاستەوخۆ چونکە ئەو بەشەش ڕێنمایی خۆی هەیە بێت تۆ ئاگاداری ئەو ڕێنمایانە نەبی بۆ نمونە زمانی ئینگلیزی ئەگەر بە دەوری یەکەم و 70 زیاتر لە 70 بەرەو شوون نەهێنابێ ناتوانانی وەرگرتنی ڕاستەوخۆش بۆ تەقدیمی ئەو بەشە بکەی بۆیە مەفروزە کە تەلەبە بۆ وەرگرتنی ڕاستەوخۆی کۆدە ئەزموونەکەی هێنێ ئەچێ بۆ کۆلێجێک حەزی لێکا دوای ئەچێتە ئەو بەشە ڕێنماکان وەرگێ دوای ئەو ڕێنمایەکە لەلایەن بەشەکەوە کە لە چیا سەعی بکات و ئەو لە سایاچلە چی بێتەوە کە لەگەڵ لە سایە شەستەکە ئەو سایە سەیە پێکەهێن و تەلەبەکە بۆ نمرەیەوە چێتە منافەسە وەرەگیرێت. گەر message بنێرە بۆ فەیسبوکەکە کێ چەند کەس بەرپرسیارە لێی؟ بەشێکی زۆری ئەو خەبەرانەی کە لە سایتی زانکۆیا دائەنرێت لینکێکی خەبەرەکە لە فەیسبوکەوە دائەنرێت جاری وایە بۆ نمونە ڕێنمایەکانی دکتۆرا و ماستەر پرسیارێکی زۆری لەسەر ئێمە فەیسبوکەمان admin ی هەیە admin ەکان لە کاتی بەڕێوبردنی فەیسبوکە وەڵامی پرسیارەکان ژێن و بە پێی توانا کاتێک کە دەوام ڕێکوپێکتر بوو لە ئێستا و تەناوب نەبوو مۆزەف دەوامی خۆیە کرد ڕۆژی وا هەبوو زیاتر لە 300 پرسیارمان وەڵام داوە 400 پرسیار وەڵامی داوەتەوە چونکە پێنج کەس بە بەردەوامی لەسەر فەیسبوکەکە بوو نەک خۆیان تەرخان نەکردبوو بەس بۆ فەیسبوکە بەڵام بەدەم ئیشیکەوە کۆمپیوتەرێکیشان کردبووەوە سایتێکی فەیسبوکیان کردبوو و جوابی پرسیاریان هەیە بەڵام لە ئێستا زۆر تۆزێ قورسترە جوابانەکان لەبەرەی تۆ ئەو فەرمانبەرانی هەتە دوو ڕۆژ دەوام تۆ هەوڵی هەرچی ئیش هەیە لەو دوو ڕۆژا پێی بکەیت لەبەرم زەختێکی کێ لەسەر دکتۆر ئەتوانێت تەلەبەیەک بێت لەم سیستمە سەربەخۆیە بەشداری بکات ئەتوانێت بچێت لە سیستمی زانکۆلاینشە بەشداری بکات؟ ئەم سیستمە هەمووی تەواو ئەبێ کە ناوی دەرچوو لەو شوێنە و پەیوەندی کرد ئیتر پێویستی بە زانکۆلاین نییە لەبەرئەوەی ناوی ئەسڕێتەوە. ئەگەر ناوی نەهاتەوانێ؟ ناوی نەهاتەوە وەکو هەموو کەسێکی کە کۆدی هەیە و ئەچێتە زانکۆلاین. بەڵێ ناوهاتنی سیستمە تازەیە لەگەڵ ناوهاتنی زانکۆلاین یاخود پێشترە؟ پێشترە پێشترە بێ ئەم سیستمە تەواو بێت دوای ئەچێتە زانکۆلاینەوە. بەڵێ مەرجەکانی ئەمساڵ چین بۆ وەرگرتنی خوێندکار؟ هەر مەرجەکانی پارە، مەرج ئەگەر مەبەستمان لە خوێندنی ڕاستەوخۆ بێ، هەموو بەش و کۆلێجێک مەرجی تایبەتی خۆی هەیە، ئیتر کۆنمرەیە، تەمەنە، بەپێی گشتییە، پارێزگایە، نێرە مێیە، ئەوە هەمووی سیستمێکی تۆزێ ئاڵۆزە کە زانکۆلاین و وەزارەتی خوێندنی باڵا لە بە خیبرەی چەند ساڵێک دایڕشتووە، هەر ئەو مەرجانەی کە پێشتر هەبوو. ئایا ئەمساڵ زانکۆلاین ئەبێت زووتر active ببێ یا وەکو ساڵانی پێشوو کە درەنگتر active ئەبێت چونکە وەرگرتنی ڕاستەوخۆ پێشتر ناوێنێتەوە و خوێندکارەکان ئەزانن بە کوێ وەرگیراون؟ زانکۆلاین زووتر active ئەبێ یاخود ساڵانی تر؟ تەبعەن ئەو پرسیارێکی جوانە و تەلەبەش بەدوای ئەچێ هیوادارین ئەو پرسیارە تەبعەن کەوتە زانکۆکان تا چەندێک زانکۆکان گورج بن و لە خۆیان بکەون و وەرگرن باشتر و وەزارەتی خوێندنی باڵاش وەڵامی بۆ ئەوەی کە ئەو ڕۆژە فڵان ڕۆژ ڕاگەیەنێ بۆی کە زانکۆلاین active بێت تەلەبە تەقدیم کانی چاوەڕێ ئەوەی بن کە وەزارەتی خوێندنی باڵا ڕایبگەیەنێت. پێداویستی نەقڵ و دابەزاندن و ئەمانە هەمووی جیاجیایە وەکو یەک نین وانیە؟ دابەزانن گواستنەوە بڵێن لە لە هەولێرەوە یەتەوە سلێمانی مەرجمان هەیە مەرجی ئەومان هەیە بڵێن یانە بێ شوبکە یان ژنی هێنابێ یان نەخۆشی یان کوڕی شەهید بێ یان دایک یان ڕۆڵ دووربێ عەمری خوا کردبێ ئەوەشمان هەیە بۆ مەرجانە ئەنگەڕێن ئەگەر هیچ مەرجێکیشی تیانە بە بە پارە پارەڵ بێتەوە سلێمانی بەڵێ ئەی لە ساڵی چەند تەلەبە وەرئەگرن دکتۆر بڵێ لەو ساڵە بەم سیستمە بەم سیستمە هەموو خوێندکارێک لە ناوی هەرێم و دەرەوەی هەرێم کە ساڵانی پێشوش بێتوانێت پێشکەشی بکات بەڵام بە سیستمی زانکۆلاین تەنها بۆ خوێندکارانی ئەم ساڵە و ساڵانی پار کە ناوی دەرنەچوون تەلەبانی کە پیشەیین یاخود لە خوێندنگەی ئیسلامیەکانن. ئەتوانن بێن لەو سیستمە بەڵێ تازەیە بەشداری بکەن؟ بەڵێ بەپێی بڕگەی سێهەم ئەتوانن بێن بەشداری بکەن ئەمێنێتەوە سەر ئەو بەشە و سیاسەتی ئەو بەشە کە چەند دانێ بۆ پیشەیی چەند دانێ بۆ وێژەیی چەند دانێ بۆ زانستی بەپێی پسپۆڕی بواری بەشەکە بڕیاری بەڵێ لەسەر ئەیدرێ. دکتۆر پرسیار کە خوێندکاریە بۆ لات چ پێداویستی یانی یەکەم پرسیار چیە بۆ لات تۆ چی چ ئامۆژگاریەکت پێ ئەڵێی کەڵێی یەکەم هەنگاو تۆ ئەوە بکە کاتێک کە تۆ وەرگیرای لەو بەشە؟ یەکەم هەنگاویم بڕۆ فایلێک بکڕە کە فایلەکە و کڕی ئەم شتانەی تێکە. بەڵێ ئەم هەویە و هەوێ جنسێ تەسکەرە سیساخ فۆرمی بایعی کارتی زانیاری تەیت سەکەن شوێنی نیشتەجێ بوونە یعنی ئەوەی کە هینا تر بەڵێنامەی یاسایی ئەوەی هەمووی پێ بێت خاتە فایلێک ئەوی با بۆ تۆمار ڕەنگی فایلەکەش بەپێی بەشەکان دیاری بەعزە کولیەک ڕەنگەکەی گۆڕاوە. موافقەی یاسایی چۆن یانی؟ موافقەی یاسایی چۆن یا بڵێین کولیەکان هەموو یاساییان هەیە مۆزەفێکیان هەیە قانونی تەواو کردووە خۆی بەڵێنامەیەکی پڕ کردوتەوانێ تر بەڵێ نامەکە ئەوەی تیا نووسراوە تەلەبەکە نابێ شت بشکێنێ نابێ شەڕ بکا ئەنی ئەم شتانەی تایە کەفیلی ئەکا بەڵێ کەفیل وەکو کەفیل بەس ئیتر جاران ئەچوویتە مەحکەمە کەفالەتت دەکرد بەس تا لە کولیەکە خۆت. لە کولیەکە خۆی یاخود لە ئەو شوێنەی کە کەفیلت ئەبێ ئەو کەسە یە کەفالەت دەهێنێ لەو شوێنەی کە ئیش ئەکا. ئا لەو شوێنەی کە ئیش ئەکا. بەڵێ مەرجی ئەو کەفالەتە چییە؟ مەرجی کە ئەو کەسە کەفیلت بێ؟ مەرجی مۆزەف بێت و. هاتبوو کێشەی ئەوە بوو کە لە بەغاوە هاتووە نەقلی ئێرە بووە. ئەیەوێت قبوڵی ئاسایش بێنێت ئایا ئەو ئەو تەلەبانە چی بکەن کە لە بەغاوەیەن ئەعدادەکان بەغایە یان کەرکووکە هەرێم نییە خەڵکی ئەوێن یان عەرەبە یان هەشتێ ئێمە موافقەتی ئاسایشمانە بێجگە لە موافقەتی ئاسایش چی ترت پێویستە ئێمە ئاسایش کەەوەی کرد ئیتر پێڵێن شتەکانە بێنن و زۆریشیان بە ئیستیزافە وەریانەگرن بە نقڵ وەریناگرن بە میوانداری ئەو ئیستیزافەیە چۆنە؟ ئەتوانیت. ئیستیزافە ئەبێ بە میواندار تا ساڵێک دوای ساڵەکە جارێ بۆی تازاکرێت و جارێ شوکی تازە ناکرێت. موافقەتی ئاسایش ئەچی بۆ ئاسایش ئەڵێ چی ئەڵێ من موافقەتم ئەوێ کە. ئەڵێ من لە خەڵکی ئەوێم خەڵکی بەغام هاتووم لێرە خوێنم بە نەقڵە چووم یان بە ئیستیزافە کە ئێوە ڕێگەم بۆ بکەن کە من کەسێکی ئاسایی بم لێرە و تەواو. بەڵێ تێیتسەکەنیشیان ئەیبێن کە ئەوان خەڵکی سلێمانی دائەنیشن لە سلێمانی. بەڵێ کە ئاسایشی کردی تر مشکلەی نەبوو. زۆر باش. ئەو تەلەبانەی کە پار لە زانکۆڵان وەرگیراون دەوامیان نەکردووە یاخود ئەو تەلەبانەی کە لە مەرحەلەیەکدا کەوتوون یان ئەو تەلەبانەی کە لە مەرحەلەیەک دەرچوون بۆ دوو ئایا ئەتوانن دابەزین کەن بۆ بەشێک کە خۆیان حەزیان لێ بێت؟ بەڵێ دەستان خۆش بێ ئێوە ئێوەی خوێندکار کە هەستاون بەم کارە جوانە و یارمەتی خوێندکاران دەدەن ئێمەش بەپێی ئەو زانیارانەی کە هەمانە بەپێی ئەو ڕێنمانەی کە خوێندومانەتەوە وەزارەتی خوێندنی باڵا و زانکۆکان دەریان کردووە وەڵام بۆ ئەو پرسیارە ئەوەیە کە تەلەبە با بڵێین پرسیارەکەش دووبارە کەم بۆی تەلەبە باشتر تێبگەن کە تەلەبەیەک بۆ نمونە پار لە زانکۆلاین تەقدیمی کردووە ناوی هاتەتەوە چوو خوێندێتی و دەرچووە بۆ مەرحەلە دوو یان هەمان خوێندکار ناوی هاتەتەوە کەوتووە هەمان خوێندکار نەچوو بەدەم با بڵێین ئەو بەشی کە نەچوو بەدەم معاملاتەوە ئەتوانێت کاری دابەزین بکات کاری گواستنەوە دابەزین یعنی زۆر ئاسانی توانێت حەزی لەو بەشە نییە وەرگیراوە یان مەرحەلەیەکیشی خوێندەوە بەڵام حەزی لەو بەشە نییە یان ناتوانێت لەو بەشە بخوێنێت ئەتوانێت ڕێنمایی هەیە دابەزین بکات بەپێی ئەو ڕێنمایانە بۆ نمونە کەسێک هەیە لە بەشێک خوێندێت و ئەیەوێ بچێت بۆ بەشی ئینگلیزی بە مەرجێک کەمترین کۆنمرە ئەو بەشی کە بۆی ئەچێت کەمتر بێت لەو بەشێک کە پێشتر لێ خوێندوە یعنی بەشێکی بەرزە بچی بۆ نزمتر ئەتوانی زیادی بەشەکەت بگۆڕیت. بەڵێ بەڵام هەنێکیان ئەڵێن کە لە مەرحەلەیەک دەرچووی بۆ دوو تۆ ناتوانی داوەزین کەی بۆ بەشێک کە خۆت ئەتەوێت. ئەو ڕێنمایە هاتووە یانی هەچ کەسێکیش ئەو قسەیە بکات لەوانەیە ئەو بەش بڕێ بەڵام بەپێی ڕێنمایی ئەتوانێت. ڕێنمایەکە تازەیە یاخود ساڵانی پێشوو هەر بووە؟ پێم وابێ ئەو ڕێنمایە تازەیە. ئەو تەلەبەی کە نەژیەت هەر نەیەت دوای ناوی ئەکوژین و ئیلغای بۆ ئەکەین ئەمەی تر ئەبێ بە تەلەبەی ئەو کولیە. ئەی ئەو تەلەبەی نایەت ئەو ساڵە نایەت بەڵام ساڵێکی تر بێت ساڵی دوای تر یەت ئەڵێ هەر نەهاتووە پەیوەندی نەکردووە بە کولیەکەوە هیچ شتێکی نەهێناوە ئەوە ئیلغامان بۆ کردووە دوایی یەت ئەچێ ئەڵێ من نەهاتووم بۆ کولیە بەڵام ناوم هاتۆتەوە لە علوم سەیرەکەی ناوی هاتۆتەوە لە زانکۆلاینا ناوی هەیە ئێمەش کتابێکی بۆ کەین و گەڕانەوە بۆ کەین. پێش وەرگرتنەکە ئیمتیحانێک ئەکرێ ئەو ئەو ئیمتیحانە کەیە؟ لە سێی نۆ بۆ حەوتی نۆ دەست پێکا و هەموو ئاگادارێک بۆ بەشەکان کراوە بەڵام وەزارەتی خوێندنی باڵا بە شێوەیەکی کۆتایی ڕێنمایی دەرەکات لەسەر ئەو ئیمتیحانە. ئەگەر تەلەبە دەوری دووی هەبێت ویەوێت تەقدیم بکا لەم سیستەمەیا ئەمە چۆن ئەبێ؟ ئەوە مەرجەکانی بەشەکانە مەرجی دەوری دووەممان نییە لەبەرئەوەی ئەوانەی دەوری دووەمیش ئەتوان پڕی کەنەوە بەس مەرجی کۆنمرە لە بەعزێک بەش هەیە کە تایبەتمەند بێ بە زمانەوە یا شتێک کە خۆیان. مەرجی تایبەتی خۆیان هەبێ و تەلەبە خوێندکار کە پەیوەندی کرد ئەو مەرجەی بۆ ڕوون نەبێتەوە بەڵام ئەوانەی کە خولی دووەمیشان هەیە ئەتوانن پەیوەندی بکەن و پڕی کەنەوە دوای کە خولی دووەم تەواوکەن نمرەکانیان نەخرێتە سەر فۆرمەکە و ئەو نەکرێ بڕکێ لەگەڵ هاوکاریان. لە کاتی وەرگرتنی خوێندکارەکەیان خوێندکارەکە چۆن ئاگادار ئەکرێتەوە؟ هەموویان ئاگادار کراونەتەوە و ڕێگەی تەلەفۆن هەیە کە ژمارەی تەلەفۆنی بەجێهێشتووە کە کاتێک کۆنمرەی کۆتایی بێ ئەو لە سایتی زانکۆ ئیعلان ئەکرێت ئەتوان لە سایتی زانکۆ بیبینن و لە ڕێی کەناڵی ڕاگەیاندنەکانیشەوە ئاگادارەکرێنەوە و هەموو خوێندکارێکی ژمارەی تەلەفۆنی هەیە بەشەکان پەیوەندی پێوە بکەن. ئەگەر خوێندکارێک لە دەرەوەی وڵات بێت بێ بێ لە زانکۆکانی ئێرە بخوێنێ ئەبێت چی بکا؟ ئایا مەرجەکانی وەرگرتنی ئەو لێرە چۆن ئەبێ و چییە؟ تەبعەن وەکو ئێمە وەکو ئەوەی کە زانکۆمان تەواو کرد و تەجروبەی زانکۆمان هەیە و یاساکانی پێشتر ئەزانین ئەمساڵ ئەم یاسا باشەشی کراوەتە سەر کە لە خزمەتی ئەو کەسانەیە کە لە دەرەوەی وڵات دێنەوە یان کەسێکی بیانیە لێرە ئەخوێنێت ئاسانکاریێکی باشی بۆ کراوە هەم بۆ ئەوەی کە لەسەر ئاستی کوردستان ناساندنی کوردستان بڕیار و یاسایەکی باشە و هەم بۆ بۆ زانکۆکەش کە تەلەبەیەکی بیانیە تێکەڵە بێت بە کۆمەڵی کلتور و زانیاری جیاوازە بۆ خوێندکارەکانیش باشە ئەو مەرجوڕە بووە لە بەرچاوگرتنی ئەم دوو هۆکارە باشە یعنی مەرجی کۆمەڵی مەرج چاپۆشی لێکراوە مەرجی تەمەن ئەو کەسێک کە لە دەرەوەێتە تەمەنی هەچێ بێ مەرجی تەمەنی نییە وەرم نەخوێنکار کە تەقدیمی زانکۆلای نەکات تەقدیمی ڕاستەوخۆ یە بێ لە 30 ساڵ زیاتر نەبێت بەڵام کە تەلەبەی لە دەرەوە ئەو مەرجەش وی ناکات مەرجی کۆنمرە یعنی کۆن من تۆ هەر بە شەو کۆنمرەیەک قیاسەتی ئەو مەرجەش وی ناکات بۆ تەلەبەیەکە لە دەرەوەیە یان مەرجی ساڵی دەرچوو بۆ نمونە تەلەبەی زانکۆلای کە تەقدیم ئەکات 2014 15 15 16 توانێت تەقدیمی زانکۆلای بکات بەڵام لە 13 و 14 و بەرەو دواتر یعنی ئەوە پارەیە و بەڵاڵ ئەخوێنێت بۆیە ئەو تەلەبانەی کە لە دەرەوە لە مەر لە هەر سێ مەرجەکە چاوپۆشی لێکرێن و و بەس بە پارە ئەخوێن و بە پەڕاڵە دەخوێن. ئەی سیستمی پەڕەڵ بە شێوەیەکی گشتی باسێکیمان بۆ بکەی. سیستمی پەڕەڵ و لەگەڵ ئێواران سیستمێکە هەر وەکو خوێندکاران وان بەس بە شێوەی پارە پارە ئەیەن ئێوارانیش ئەگەر بکرێتەوە ئەوە لەم هەفتەیە ئەنجومەنی زانکۆی بەڕێز بڕیاری لەسەرەیە و و لە مانگی نوێ ئەکەوێتە بواری جێبەجێکردنەوە پانزەی نۆ بەپێی ئەو خشتەی کە دانراوە فۆرمی پارالڵ لەگەڵ خوێندنی ئێواران بڵاوەکرێتەوە. ئامۆژگاری بۆ خوێندکارانی کە لە وەرگرتنی ڕاستەوخۆ زانکۆڵاین ناویان نێتەوە چییە؟ وەکو تەجروبەیەکی خۆت چی لێ ئەڵێی بۆ ئەم؟ تەبعەن وەک وتم پێش ئەوەی کە تەلەبە نایبێتەوە لە زانکۆلاین خوێندکاری پۆلی دوانزە با بڵێن کە پێمان وت پۆلی پۆلی شەش ئێستا بۆ بە دوانزە ئەو خوێندکارانە پێویستە یعنی زوو بڕیار نەدەن یعنی کە پۆلی شەش تەواوکە دراوسێکی قسەیەکی بۆ کردووە ئەڵێ وەڵا فڵان بەش زۆر باشە شەر نییە لەوانەیەکی تر پێی باش نەبێت بۆیە لە جیاتی کەسێک دوان سیان چوار پرس و ڕایژێک بزان بەشە مستەوەری باشە بە حەزی خۆی یعنی ئەو ئەو ڕای ئەو دراوسێ بۆ بە حەزی ئەم نا غەڵەتە ئەو یعنی دراوسێکە بڕا لە حەزی تۆوە تۆ بچۆ بۆ بەشەکە بزانم چی ئەخوێنن حەزیان لە چییە توانین پێشتر یعنی پێشتر پێش من مامۆستا ڕێباز ئاماژەی پێکرد کە سایتی زانکۆی سلێمانی ناسا سایتی زانکۆی سلێمانی بۆ ئەچتە ناوەوە هەموو فەکەڵتەکان سەیر دەکەیت و ئەتوانی قسە لەگەڵ مامۆستاکانا بکەیت بزانە بەشە چۆنە و ئەو تەلەبە توانای لە چییە ئێستا تەلەبە هەیە بۆ نمونە تەلەبە تووشی کێشەیەک ئەبێت حەزی لە کۆمپیوتەر لە کۆمپیوتەرا باشە لە ماتماتیکا خراپە ئەڵێ من لە ماتما لە کۆمپیوتەر خوێن نا کۆمپیوتەر یعنی تۆ لە ماتماتیکت باش نەبێت لە کۆمپیوتەریشا کێشەت بۆ دروست ئەبێت بۆیە ئەبێت ئەو وردەکاریانە تەلەبە ڕەچاوی بکات یان بەشێک وەک وتم یعنی چ پرسیار کەن بۆی کە پێش ئەوەی تەقدیم کەن چ پرسیار کەن بزانن چ بەشێک باشە و و ئەم ساڵیش یەکێ لە پرۆژە باشانە وەرگرتنی ڕاستەخۆی بۆی بە حەزی خوێندکارەکە بێت حەزی خوێندکارەکە گرنگە بەڵام قسەش یعنی ئەوە نەکا قسەی یەکێک قسەیەکی یەکسەر بڵێ ئەو بەشە باشە ئەو بەشە خراپە بڕیار نەدە چونکە هیچ بەشێک خراپ نییە کەوتۆتە سەر حەزی خۆت هەندێک بەش هەیە بۆ کچ باشە هەندێک هەیە بە کوڕ باشترە ئەو ئەو شتەش یعنی تەکیدی لێ بکرێتەوە یعنی باشتر زۆر بڕیاری تازە هاتووە ئەڵێن ئەو تەلەبانەی کە بێن ناو شار بن ناو تۆمار بکەن ئەوێ 50 هەزار بن دەرەوەی شار بن داخلی 100 هەزار ئەو بڕیارە بە من چۆنە نەگەیشتووە نەگەیشتووە زۆر سوپاس. سپاس بۆ تۆش.